دنگکان لە سێ ناوەندی شاری کەرکووک بەردەوامە و تا ئێستاش زیاتر لە 1000 سندوق پرۆسەی ژمارددن و جیاکردنەوەیان بۆ کراوە. چاودێرانی پرۆسەکەش پێیان وایە سەرەڕای زۆری ژمارەی قەوارە و کاندیدەکان پرۆسەکە بەباشی و بەبێ گرفت بەڕێوە دەچێت. پرۆسی جیاکردن و وەژمارکردنی دەنگەکان بەردەوامی هەیە و لە چوارەمین ڕۆژی پرۆسەکەشدا لە سێ ناوەندی شاری کەرکووک زیاتر لە 300 سندوق پرۆسەی ژمارددن و جیاکردنەوەی تەواو کراوە. لەو بارەشەوە فەرهاد تاڵەبانی سەرۆکی لقی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان ڕایگەیاند پرۆسەکە بە شێوەیەکی باش بەڕێوە دەچێت و تاوەکو ئێستاش ڕووبەڕووی هیچ کێشەیەکی ئەوتۆ نەبوونەتەوە. ئەمڕۆش وەکو ڕۆژەکانی تر مەراکزەکان بەردەوامن لە کارەکانیان و زۆر بەباشی بەڕێوەچ پرۆسەکە ئەمڕۆ و لە هەرسێ بنکەکە زیاتر لە 300 سندوق تەواو بووە جیاکردنەوەی دەنگەکان و هەناردنی بۆ کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان تالی سنتەر تاوەکو لاوێ داخل بکرێت و دەنگەکان جیاوا بکرێت و هەر خەوارە و سیاسیەک بزانێ دەنگەکانی گەیشتۆتە چەند و کارەکانی زۆر بەباشی بەڕێوە چێ و هیچ سنوقێکیش تا ئێستا لە شاری کەرکووک نەسووتێنراوە بەڵام کۆمەڵە سندوقە ئەبێ ئێمە لێکۆڵینەوەی لەگەڵا بکەین و لێکۆڵینەوەش بەردەوامە لەلایەن تیمەکانەوە و ڕۆژانە تیمەکان ئیش و کارەکانیان بەڕێوە بن و لێکۆڵینەوە لەو سنوقانەکەن کە قردێلەی سووری پێوەیە و چێتە بابی ئەوەی کە بزانین دەنگەکان چۆن چۆنی تێکراوە چۆن هەژماردەی بکەین و چۆن چۆنی تەدقیقی لەسەر بکەین. چاودێرانی پرۆسەکەش ئاماژە بۆەوە دەکەن وێڕاوەی بەهۆی زۆری ژمارەی قەوارە و کاندیدەکانەوە هەندێک سستی لە کارەکاندا هەیە بەڵام بەگشتی تاوەکو ئێستا پرۆسەکە بەباشی بەڕێوە دەچێت و هیچ گرفتێکیش نەهاتووەتە ئارەوە. ئەمڕۆ چوارەم ڕۆژی پرۆسەی عەدو فەرزی دەنگدانەکەیە ئێرە سنووری شۆرجەیە منکەی یەکە سفر یەکە زۆر بەباشی ئەڕوا بڕێوە هیچ کێشە و گرفتێک نییە. کۆمیسیۆن هەموو ئامادە باشی خۆی ئامادە کردووە بۆ بڕێوە بردنی عەدو فەرزەکە و هەموو کیانە سیاسیەکانش هەر قوارێکی سیاسی دونێنێری بەشدارە بە بەردەوامی و هەروەها ڕێکخراوە مەدەنیەکانش نوێنێریان هاتووە بەردەوامە. هیچ کێشەیەک نییە زۆر بەباشی ئەڕوا بڕێوە. پرۆسەکە تا ئێستا بە شێوەیەکی باش ڕاتەڕێ بەسنەش برزەی دیارە بە کارمەندانی کۆمیسیۆنەوە دەبەرەوەی کیانەتکان زۆرن کە زۆرن قایمەکان و لیستەکان و کاندیدەکان زۆرن بەس عەلعوموم وەزعەکە بەباشی ڕاتەڕێوە. پرۆسەکەش پرۆسێکی ئاسان نییە بە ڕۆژێک و بە دوو ڕۆژ تەواو بێ لەوانەیە تا سێ ڕۆژ چوار ڕۆژی تر نەتیجەیە بێ. ئێمە لە مەرکەزی عەدو فەرزی ڕحیماوەین ئێستا ئەمڕۆ چوارەم ڕۆژە عمومی پرۆسەکە بەباشیە چێ بڕێوە کەم کوڕێکی ئەوتۆ نییە بەڵام ئەوەی کە تێبینێکت کەمێ خاوی پێوە دیارە ئەوش بە حکمی ئەوەی کە ژماری لیستەکان زۆرن با بڵێن کاتەکەش هەر ئەوە ناکرێت ژماری دەنگدەریش زۆر بووە. بە پێی ئامارەکانی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە چوار ڕۆژی پرۆسەی جیاکردنەوە و هەژمارکردنی دەنگەکان لە کۆی نزیکەی 2000 سندوق لە سنووری پارێزگای کەرکووک تاوەکو ئێستا زیاتر لە 1000 سندوق دەنگەکانی جیاکراونەتەوە و هەژمارکراون و ئەو سندوقانەشی شریتی سووری پێوەیە و جێگومانن دووبارە پێداچوونەوەی پێدەکرێت و دوای ئەوەش دەست بە جیاکردنەوە و هەژمارکردنی سندوقەکانی دەنگدانی تایبەت دەکرێت. هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک. دوای ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەڵبژاردنی سینی